اندامێکی لیژنەی وردبینی دەڵێن نووسراوەکەی وەزارەتی دارایی هەرێم بە مانای پلە بەرزکردنەوە نایە. دکتۆر محەممەد زراری بەڕێوەبەری گشتی لە دیوانی چاودێری دارایی هەرێمی کوردستان و ئەندامی لیژنەی وردبینی لیستی موچە بۆ بەغدا بە دەنگی ئەمریکای وتووە ئێمەش وەک خەڵک نووسراوەکەی وەزیری داراییمان لە درەنگانی شەو لە تۆڕە کۆمەڵایەتەکان بینی و پێشتر ئاگادار نەبوو. کورد دەڵێ ئەو هەویرە ئاوی زۆرە بێ، بەڵام من پێم وایە بابەتە پلە بەرزکردنەوە ناوێکی ئاوێکی ئێجگار زۆر واتاوە نیە ئێمە بە شەو ڕۆژێک یا مانگێک بتوانین پلە بەرزکردنەوە لە کوردستان وەک خۆی لێ بکەینەوە. ئەگەر سەیری نووسراوەکەی وەزیری دارایی بکەین لە کۆتاییدا نووسراوە بۆ کاری پێویست نەنووسراوە بۆ بەرزکردنەوەی پلەی فەرمانبەران. ڕاشی گەیاندووە پێم خۆشە بابەتی پلە بەرزکردنەوەی فەرمانبەران ببێتە مژدەی جەژنانە، بەڵام بەڕاستی من وای نابینم ئێستا خەڵک پێی وایە پلە بەرزکردنەوە دەست پێ بکاتەوە. نەخێر، من پێم وایە ئەوەندە ئاسان نییە. با بۆچوونی منەوە تەنها ئەوەیە وەزارەتی دارایی بزانێت پلە بەرزکردنەوەی فەرمانبەران چەندی پارە دەبێت. با بڕوای من ڕەنگە 100 ملیاری بوێت. بەڕێوەبەری گشتی لە دیوانی چاودێری دارایی هەرێمی کوردستان وتوویشێتی حکومەتی هەرێم ڕاستە سەرە ڕای کەموکوڕی و تێبینی کە خۆمان لەسەریمان هەیە، بەڵام بەڕاستی غەدری لێکراو لە ساڵی 2014ەوە بودجەی براوە. نازان پاساوی بڕینی ئەو بودجەیە چی بوو. هەموو ئەوانەش ڕاوەستانی پلە بەرزکردنەوە شوێنەواری ئەو بودجە بڕینی حکومەتی عراقی بوو، ئەگەر هەڵەش بوو بێت. درەنگانی شەوی 24 ئازاری 2024 نووسراوێکی وەزارەتی دارایی و ئابووری حکومەتی هەرێمی کوردستان بڵاو بوو. کاتیدا داوای لە سەر جەم وەزارەت و فەرمانگەکان کرد کە لیستی موچەی مانگی سێ بە پلە بەرزکردنەوە ئامادە بکەن، بێ ئەوەی لە نووسراوەکە هیچ زانیاریەکی تری تێدا ڕوونکرابێتەوە.